شاور استمن ارباز دو دکات که بابلگو نسراو هروا داتای رسمی حکمتی هرمی کردستان لروی خزمت گزاری و دهات و خرجی پروژکان و جوازی لنوان شارکانی هرم دکات ولو شارک بابلین دستالاتی زوری بستری ده های خزمت گزاری کن لویل جگه خویتی و روها دهاتی زوری بو خرج دکره ولام بپیچوان و لو نوچه که دستالاتی بستری ده نیه بابلین فرق و جوازی گه هم لروی نردنی ده هم لروی پروژه خزمت گزاری کنه گماروی که زور بخشی شاری سلمانیش دراوه لو تیبت بم بابتا میوان اکمان آماده که برزیان لکلار و داخل دبن لگل من که آزاد ابراهیم احمد نوسر و روشنامه نوسر که آزاد سپاس بو آماده بوند به شوی که گشتی دمویت با چونی برزیان لسر ام جیاکاری ور بگرم هوکار چی که جیاکاری لنوان شارکان داده کرد بیانی او باش بیانی بینران و بیسران تان باش ام بابتا لناو دو خمیجوی دایا که ایما لدوی بابتی دوی داری و لحریم کردستان نتوان راو ام لوجیک بو حکومت داری بو حکمرانی لحریم کردستان ناتیه بپاری بدری جایی سالکانی را بردو که بس لوک راو که ایما یک ایداری دنیا حکومتی که هاو بش معنیه حکومت هاو بشه بلوژیکی کردستانی بونی همون ناوچه کاری نکردوا و وکو یک خزمت گزارکانی به همون ناوچه یک نگیاندوا لمیجو داشتیک معنی ناوی بازدانی میجویه یمن من توانی بداخل لما وکانی رابردو دا بازدانی میجویی بسر او سنور رنگ ریش کراو دا بکرین که ناوی دو اداره بوله هرین کنسان اما وای کردوا تا یسر رنگی داوتا ولا حکومتی ایم داله دسلات ایم داله قلم روی حکومتی هریم دا ناوچیک زیادتر بایخی پیدا دیه و ناوچیک کمتر بایخی پیدا دیه اما او حکومتانی او کابینانی را بردوش و که لحریم کردستان هبوا بینیو مانا اوی که ایست دی بینین بجورگ لجورکان دی بینی حکومت لشوین یکا تنها او شونانی زیاتر خزمت گزاری بوده چه زیاتر هاوکاری دکتیه زیاتر جه پنجه حکومتی لسر دیاره که حکومت بهی خوی ده زانی و نناو چکانی تر ده بداخل و پراویز خستنی یکی و جیاکاری یکی بله پیدوه هاوکاریم جیاکاری چیه که لنیوان شارکان داده کرید تنها هاوکاری سیاسی یا خودهاوکاری دیگه شه والا البته هوکارکه بپلیکم سیاسیه یعنی ببوچونی آبوری ناسان سپورانی آبوری یست لحریمی کردستان شتیک نما و ناوی قیرانی آبوری بیه چونکه بپی چند بوچونی اما لمانگکانی رابردو دا دهات زور زیادر بوه لموچا اما لرابردو دا ببیانو یوی که دهات تنها بشی موچا دا که زور پروژه خزمت گزاری لشارکانی تر دوستین رانو نده چون بواری جبه جکنو بلام بچن بو چون یک ایستا دهات لو زیادتر و دتوانه پروژکان بگرب خیلی بلام بابت سیاسی و بطایبت تر اگر اعماجو یک بشتیک بکن مسئله پوستی سر و کومار لعراق دا لدوه او بابت او کل عراق دا دو لعنی هریمی کردستان نگشتن بر ریکوتن لسر بابتی پوستکو جورک لجورکان پیداگری اکی اکیتین اجتیمانی کسان هی با مسئله پوستی سر و کومار که بدستی بیرتوا ام دوخه دا بزی بوس بوناو جمگکانی حکومتی هریمی کردستان او که وطی شمله پرسیاری پیشو دا امن مادم نتوان را بازدانی میجوی بسر او عقلت دا بکری بسر او جور حکومت رانی دا بکری که لماوکانی را بردو دا هبو دو اداره لناو کارکانی دا دیار بوا بو ام ناکوکی بینی ام دو حزب سرکی هریمی کردستان شور بوا با جمگکانی حکومت و امن نمان توانی و مادام بابتەکە دەڵێم هۆکارەکە سیاسیە من نەمانتوانیوە پرسە سیاسیەکان پرسە حزبیەکان لە کاروباری حکومەت دوور بخەینەوە و کاریگەری نەبێ بۆیە بە پلەیەکەم بەڵێ دۆخە سیاسیەکەی باشە کاک ئازاد بابەتێکی دیکە جگە لەوەی کە جیاوازی لەڕووی ناردنی بودجەوە هەروەها لەڕووی پرۆژە خزمەتگوزاریەکانەوەی زەقکردنەوەی کێشەکانە لە کاتێکا ئەگەر بۆ نمونە لە زۆنێک بە تایبەتی ئەو ناوچانەی کە سەر بە دەسەڵات یەکێتی نیشتمانی کوردستانە کێشەیەکە بێت ئەوا لەلایەن ڕاگەیاندنەکانی دیکەوە ئەو هێرشە گەورە دەکرێت و زەق دەکرێتەوە ئایا ئەم کێشانە تەنها لە سلێمانی و ئەو ناوچانەدا هەیە که یکیتی نیشتمانی کردستان دو سلاتی تیده یا خود به شوی که گشتی همان کشا لانوچکانی دی کش هیا. هو کاری اما با چی دگره نیتوا؟
اما پرسیارێکی دروستە، زۆر تەواوە. ئەلبەت لە هەر جێگایەک میدیا باش دەسی گەشتە هەواڵ، میدیا باش توانی بە کونجوکە لە بەرەکانی دەسەڵاتدا بچێ. حتما لەو جێگایە زیاتر کێشەکان لەسەر شاشە دەبن. کاتی خۆی گێشکچی قسەیەکی هەبوو، دەڵێ وەزیفەی ڕۆژنامە نووسەکە لە قەدارێک شکایەوە بڵێ بۆ شکایەوە. ئەلبەت لە ئەوەی کە جێدەست ناوچەی نفوسی یەکێتی نیشتیمانی کورسان ئاشکرایە کە بابەتەکان مادام میدیا باشتر دەستی پێدەگات و بەو دیدگایە ئیشەکە لە قەدارێکیش بشکێتەوە، ئەو بیکا بە هەڵا لەسەری، بۆیە لێرە باشتر دەستی پێدەگات. ئێستا ئەگەر نمونەیەک بهێنینەوە، ئێستا ڕاستەوخۆ لە ناوچەکان، لەو ناوچەیانەی کە پارتی دیموکراتی کورسان بەهەڵا دەستە تێیدا، ئێستا لەم دۆخەدا شەڕی تورکیا و پاکەکەمان هەیە. میدیا نەک ناتوانێت دەستی بە کارەکانی حکومەت بگا لەو ناوچانە، و تەنانەت نەیتوانێت دەستی بە شەڕێکی قورسی ئاواش بگا زانیاری لەسەر بدا. بۆیە لەو ناوچانە کۆتوبەندێکی زیاتر هەیە، میدیا ناتوانێت بە ئاشکرا هەواڵەکان بگوێزێتەوە. ئەگینا بۆ نمونە لە بابەتی لافاوەکاندا دوو شەوی ڕابردوو ئێمە دەبینین دۆخی ئەوان چۆنە. ئەوەی کە ئەم وێنانە دەگوێزێتەوە چەند میدیایەکی با بڵین ناپارتی بووە توانیوەتی، ئەگینا ئەوان خۆیان لەم بابەتە نادەن، وەکو ئەوەی کەکو کەم و کورتی دەیبینن، ئەوان ڕەخنەیان پێ قبوڵ ناکرێ، وەکو ئەوەی کە لە وەزیفەی ڕەخنە تێناگەن. ئێمە شتێکمان هەیە لە ڕەخنەدا، سێ وەزیفەمان هەیە: وەزیفەی ئەخلاقیە، سیاسیە، زانستیە. هەتا ئێستا ئەم حکومەتە لەو ناوچێدا بە وەزیفەی نە ئەخلاقی کاری کردووە، نە سیاسی کاری کردووە. ئێستا کاتێکە من لێرە قسە دەکەم، دەبێت تەواوی ئەو زۆنە پێیان وابێ من نادۆستم یان نەیارم بەو حکومەتە. لە کاتێکدا ڕەخنە ئەمەمان پێ ناڵێ، ڕەخنە پێمان دەڵێ کاتێکە کەسێک بە وەزیفەی ئەخلاقی و وەزیفەی سیاسی قسە لەسەر دەسەڵاتێک دەکا، قسە لەسەر شەخسێک دەکا، قسە لەسەر کەموکورتیەک دەکا، ئەمە دڵسۆزیە، ئەمە دەچێتە قاڵبی دڵسۆزیەوە. بەڵام لەبەر ئەوەی لەو ناوچانە بەم دیدە ڕەخنەوەرناگیریە، بۆیە میدیا دەستی ناگا بە هەواڵ، بۆیە ئەوەی کە لە سلێمانی هەیە نیشانەی ئەوەیە کە دەست ئەگا بە هەواڵ، دەست ئەگا بە کەموکورتیەکان، میدیاکار ئازادە لەوەی کە چۆن هەواڵێک دەگوێزێتەوە، هەتا لەوەی کە چۆن دەچێتە بنج و بنەوان بۆ زانیاریەکان. بەڵێ کاگازات، باسمان لەو کرد کە ئەو گەمارەی کە پارتی خستوێتیە سەر پارێزگای سلێمانی کە خۆی دەسەڵاتی بەسەر پارێزگاکە دانیە، ئەمە زیاتر بابەتی دوو ئیدارەی قوڵتر نەکردوەتەوە کە یاخۆت ناوێت هەنگاو بنێ بۆ دوو ئیدارەی، کە هەندێک لەیان باز لەوە دەکەن کە ئەگەر بێ بە دوو ئیدارەی سوودی پارێزگای سلێمانی زۆر زیاتر تێدایە. هاوڕیان، ئەگەر ینی ڕۆژنامەی کوردستانی نوێی ئەم بەیانەتان لەلابێ، من بۆ بابەتێکم بڵاو بۆتەوە بە ناونیشانی لە دەوڵەتەوە بۆ دوولەت، دەوڵەتەوە بۆ دوولەت. ئێمە بەداخەوە لە ماوەکانی ڕابردوودا هوتافێکی گەورەی بەتاڵمان هەبوو کە ناوی دەوڵەتی کوردستان بوو. معقول نییە ئێستا ئێمە لەو هوتافە گەورەیەوە کە هەر لایەنێک بە پلەی یەکەم ئاوابانگەشەی بۆ دەکرد، ئێستا دابەزێ بۆ سەر ئەوەی کە ئێمە باس لە دوولەتبوون و دوو ئیدارەیی دەکەین. بەداخەوە ئێمە هەموو جارەکان کە حکوومەت ناتوانێ وجودی خۆی بسەلمێنێ بۆ ئێمە، پەنا دەبینە بەر هەندێک چەمکی وەکو دوو ئیدارەیی، یعنی بۆ دەبێت دوو ئیدارەی. ئەگەر باس لە دوو ئیدارەی بێ، هیچ کاتێ دەسەڵاتی یەکێتی نیشتیمانی کوردستان و ناوچەی زۆنی سەوز هیچ کاتێ لە یەک ئیدارەی خازانجی نەکردووە. ئێستا سەیری هەمومان لە سلێمانیدا دەژین، من نەبێ ئێستا بە سەفەرێک لە گەرمیانم، هەمومان لە سلێمانین ئەبینین شەقامەکان، باڵەخانەکان، ڕێگاوبانەکان بە زۆرینە هیە و سەردەمەیە کە دوو ئیدارەی بووە لە سلێمانیدا. من بەڵام چاودێریم کردووە، بۆیە قازانجەکە لەوەدا نییە یەکێتی بە یەک ئیدارەی بمێنێتەوە، هەندێ لایەن وەکو پەستان بۆ سەر یەکێتی یا بۆ سەر زۆنی سەوز بەکاری بێنن. بەڵێ، ئەمنیش باسکردنە لە دوو ئیدارەی کە هەندێ لایەن پێیان وایە دوو جیرانی باشە بین، ئێمە لە یەک ئیدارەی یا دوو جیرانی باش نین هێڵێکمان کردووە ناوی دیەگەڵەیە و لە مێنتاڵیەتی ئێمەدا ماوەتەوە، چەمکێکی تا ئەندازەیەک معقول نییە. لە دوو ئیدارەی چۆن دەتوانین؟ بەڵام پێت وانییە پارتی ئەمەی کە دەیکات هەنگاو نان بێ بۆ دوو ئیدارەی؟ ئێخۆ هەڤاڵ گیان، یعنی
دو اداره چیه؟ دو اداره اویه که تو پروژه خدمت گزارکانت لناوچه یک هبو، لناوچه یکی تر نبو، ده سالات لناوچه یک هبو، لناوچه یکی تر نبو، ناوچه یک دستکیشی کرا بو ولاتی که اقلیمی بیتو حکومت قصه نکاتو بو ناوچه یکی تر قصه یه بیه، ناوچه کانی مسئله موچه و بودجه لناوچه یک هبو، لناوچه یکی تر نبیه، ای خود دو اداره چیه؟ دو اداره لما زیادر هیچی تر نیه، بس اوی ماوه وکووتم لو نوسینه دا باسم کدو، اوی ماوه ایم رای گینی، اگینا با بمعنی که لمعنا کان یم یستل هریمی کلسان دو اداره دیاره، دو اداره زقه، دو اداره وجودی هیا و هنگاوی بودن ری دو اداره رانگین را وکو ما وکو سالانی را بردو اوی بینیو مانا ازمونی که ناشیرینی تیدا هبوا اگینا دو اداره هر وجودی هیا لواقع دا بله باشا کک ازاد وکو نسر و روشنامه نسگو جاکاریی که لدابش کردینی دا هادوار وها پروژه خدمت گزاری کانا دکرتوار وان نگرانوی دا هاتی نود بو بغداد و لهمان کاتیش دالناو هریم دا کبیکسانی دا بج نکره چون خن نو بو امده کی؟ بدا خواه ایسا ایما اگر سیری خلی ولاتانی خلیج کین تا که سرچاوی اوان هیانه و پشتی بیده بستن مسئله نوتا ایما لما وکانی رابردو دا لدوای دوزار و سیانزا و کبابتا که بو بفرمی خون من وابو نوت دتوانی دوخی جیانی هاولاتی ایما لو حالتا هل کشیت سر و باشتری که ام بابتا نمان توانی لبر اوی اما پیش هنگاوکا کوتین نوت نبو مای خوشحالی بو اما چون که حالا یکی گوره من لبابتا کدا کرد که پروتوکولا که ایتی جاواز ده نوتی هر ولاتی که ترکا من نمونه خلیج مهنایوا اوان انجومنی هاریکاریانه لدوای هشتاوی که و لدوای هشتاوی که و نوت رحمتا بو تواوی ولاتانی خلیج اما ل 2013 بابتی نوت بو تفرمی اما ل 2013 چوارده و که جنگی داعش دروز بو نوت بو کاری خراب بو اما ام بابتا ل دهاتا که دا ناشفافی که دا ل خدمت باوی که چون جدی دا خدمتی هاولاتیان و ام بابتا نگشتو تا پیوری تموحی اما بوی استا کاتی که قصه لسر نوت دکلی اوندهی لعین یکی رشی نا امید کرده بو هاولاتی او انده مایی خوشحالی تی دانیه ام بابتا رنگ بو هنده گو بیتا رحمت بلان بو ناوچه تر بو تا نقبت بویا ایمه دبیت رونتر لئیسا ایشی لسر بکین من وای نابینم نوت ایسا نوت جیانی هاولاتی ایمه دابین که بداخوه ایسا نوت نا امنیتی بو هاولاتی ایمه دابین کردوه ایسا نوت جورک لجورکان نا امیدی بو هاولاتی ام دابین کردو و تیدا دژین اوی کلا زورک لا ناوچکان دا دیبینین هاولاتیان بله. به چه شیوه یک موچه وردگرن او پستان اما درنجامی اوی نوت نکراوتا هیزی خزمت کردن بلکو کراوتا هیزی گوشار بو سر ناوچه یک ناوی زونی سوزه ای بینین درنجامکه اوی که روژانه لکاتی موچه ام دیبین بله. بله که گازد کارت پدوای خمخورانی سلیمانی بپرسانی سلیمانی اوی که پیوسته بیکن با چهار سر کردنیم دو خالی استادات چیه؟ پیوسته چی بکن بایم تو خواه چهار سر بکرید و زیادر تشانه نسیند؟ من البته قد لگل او چمکه یعنیم ناوی دو اداره ایه بلام ایما با ازمون سلیمانی همیشه دو اداره ایه قازانجی کردوه خوی جورک لباشترین کارک بو اما نالین دو اداره ای بلام سربخوی پارزگا کانه سربخوی پارزگا کانه بو اوی که اما بزنین دهاتی سلیمانی چون دیو و چونش سرف دکلی آخر یعنی لما وکانی رابردو دا اما شده که تقریبا دجیه که پارادوکس لما وکانی رابردو دا که تک باس دا سربخوی پارزگا کان دکلی رخنه هن لیده گرد بلام که ایسته باس دا دو اداره ای دکلی پیان قبوله نه چاره سرکه و نیه دو اداره ای بیه چاره سرکه و یه چون سربخوی پارزگکان هیا انجومنی پارزگکان چون بریارده داله سرداتی خوی ببروهی من بو اوی سلیمانی هر ناوچه که تر لم قیرانه در چیه داهاتی رون بیه شفاف بیه ابی سربخوی پارزگکان مانه بیه سربخوی پارزگکان بو مانایی خوی اسیمه لولایتکانی امریکا داده بینین لپنجاو اونده ولایت پنجاو یک دو ولایتا سربخوی آبوری هیا ولایت پارکی دهاتکی لهی خوی زیاد دینی رو دن آوچه یکی تر با اما هبی خود چی دوی یعنی اما زمونش تاقی کریتا و اما لدو اداره قازاج من کرده بود اما پیمانوانه به دو اداره با سلیمانی خرابه و با پیچوانه و دو اداره
شتێکی گونجاو دەبێ تێ دەگەین لەوەی کە ئەم دەسەڵاتە چۆن پارەسەرف دەکات چۆن دێ دەسی بەڵام سەربەخۆیی پارێزیەکان باشترە لانی کەمی ئەزموونی دوو ئیدارەی تاقی نەکەین ئەو بۆ چوونی من پێم وابێ سەربەخۆیی پارێزیەکان گونجاوترە بۆ سلێمانی و هەڵەبجە و ئیدارە سەربەخۆکانی ناوچەی سەوز بەڵێ ئازاد ئیبراهیم ئەحمەد نووسەر و ڕۆژنامەنووس زۆر سوپاس بۆ ڕوونکردنەوەکان بۆ ئەمە سوپاس بۆ ئامادەبوونت